من پێدەڵێم دوو جار بیرکەرەوە. تۆ ئەتوانی شانازی بکەی بەوەی سلەیمانی پێشرەوە لە هەموو کەرتەکانی ژیانە، لە تەندروستی، لە پەروەردە، خوێندنی باڵا، لە ئازادی ڕادەربڕین. بۆ مانەوەی ئەو ئازادی ڕادەربڕینە و لە پێناو ئارامی سیاسی و ئابووری و ئاشتی کۆمەڵاتی دەنگ بدە بە کاندیدی ژمارەیەک لیستی 77 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ پارێزگای سلەیمانی. من دکتۆر ئاسۆ فەریدون عەلیەمین هیوادارم لە بیرت نەچێ لە 34 دەنگ بدەی بە کاندیدی ژمارە یەکی لیستی 77 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ پارێزگای سلەیمانی.